مصطفى چاوراش بەرپرسی ئێزەکانی هەفتەیە کێتی لەبارەی هێرشە موشکەکانی سەرکۆڕمۆر لە سووری چەمچەماڵ هاتە دانگ. ڕایگەیەنێ ئێستاش ئێمە لەسەر چاوەڕوانین وا چاودێریەوە کەین لە بزانین ئەمانە چیەن کە با موشەک هێرش دەکەنە سەر کۆڕمۆر. دەڵێت کۆڕمۆر بنکەی غاز بۆ خزمەتە گەرەوە نەبێت ئەی ئەم ملەتە بە چی دەژیت؟ ئێمە بانیازین لەگەڵ عێراق تووشی کێشە نەبین، بەڵام ئەگەر شتێکیش بوو بەرگری لە خاکی خۆمانەکەین. مصطفى چاوراش بەرپرسی هێزەکانی هەفتای پێشمەرگە کە بەشێک لە هێزەکانی لەو ناوچەیەن سەبارەت بە موشەکانەی ئاراستەی کۆڕمۆرکرا ڕایگەیاند. ئەمەی ئێستا تازەیە شتێک کە لە ڕابردوودان نەبووە، ئەمە ژۆکاری زۆرە، با جارێ پەلە نەکەین و بڕیار لەسەرەوە نەدەین. بەڵێت خۆشمان نامانەوێت جارێ لەسەر شتێک قسە بکەین کە سەد لە سەد بۆمان ڕوون نییە. ئەگەر نا ئێمە لەگەڵ عێراق لە ئامانجیدان بۆی بزانین چارەسەری ئەو دۆخە بکەین لە داهاتوودا. دەربارەی هەڵوێستی حکومەتی عێراقیش لەسەر ئەو موشەکانی بەرپرسی هێزەکانی حەفتا دەڵێت حکومەتی عێراق بە حسابی خوێنیدانی هێرشەکە دەکەن. بەڵام عێراق 1001 حکومەت هەیە. مصطفى چاوراش باس لەوە کە عێراق هەندا دۆخی خۆی جوان نییە تا بێت پەلاماری ئێمە بدات. جارێ با عێراق برینی سەری خۆی چارەسەر بکات. ئێمە بانیاز نین لەگەڵ عێراقدا تووشی کێشە بین، بەڵام ئەگەر شتێک بوو بەرگری لە خاکی خۆمانەکەین. نایامێکی ئاراستەی ئەو وڵاتیان کرد و ڕایگەیاندووە هەرکی هەموو خەڵکی کوردستانە لەم دۆخە تەنها لەسەر پێشمەرگە تاپۆ نییە. جاری واهەیە هیچ نەبووە خەڵک خەریکە بە فەیسبووک شەڕەکە هەڵەگیرسێنێ. ئەوەشی وت ئێستا ئێمە هەر چاوەڕوانین چاودێریەوە کەم بزانین ئەوانە کێن با موشەک هێرش دەکەنە سەر کۆڕمۆر. لێدوانانە لە کاتێکدایە ماوەی هەفتەی ڕابردوو چوار جار با موشەکی کاتوشا هێرشکرایە سەر کێڵگەی غازی کۆڕمۆر لە سووری ناحیەی قادر کەرەمی سەر باخەزای چەمچەماڵ لە پارێزگای سلێمانی کە پێنج کاتوشیان با کێڵگەکەوە ناوە. شەوی شەممەی ڕابردوش پێشمەرگە ڕێگری کرد لە دوو جوڵەی سوپای عێراق با ڕاستەی کۆڕمۆر. ئەگەرچی باس لەوە کێو ناوچانە دەکەونە ناوچەی بۆشایی ئەمنی، بەڵام لە سووری هەرێمی کوردستانەوە هێزەکانی بەرگری و فریاکەوتوو لیواکانی هێزی هەفتای یەکێتی ئامادەییان هەیە. لەبەری عێراقشەوە هێزەکانی کەتایبی حیزبوڵڵای سەر باحیجی شەعبی هەیە و فەرمان دەکەن کەسێکە بە ناوی ئەبو عەباس.